کلار شمارەیەک لە خوێندکارانی پۆلی 12 گرت بوونەتەوە ناڕزای لە دژی ئەمڕێنمای و بڕیارە دەرەبرن داواکەن تاقیکردنەوەکانن هاوشێوەی کۆتایی ساڵ بێ شەرمن عەلی پەیامنەریکێنن لە کەلارەوە زانەری زیاترمان لەو بارەیەوە پێڕاگەێنێ بەڵە شەرمی سڵاو لێبێ شەرمین ئەم کاتتان باش سڵاولایەوە بینەرانی کێنێن ئێرە بەردەم بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە گەرمیان ژمارەیەک لە خوێندکارانی پۆلی 12 دژ بە بڕیاری وەزارەتی پەروەردە سەبارەت بە سیستەمی 50-50 کە نیوەی پرسیارەکانی بە شێوەی هەڵبژاردن و نیوەی تریشی وەکو خۆیان بڵێن بە پرسیار وەڵام بێ گرتبوونەتەوە لێرەوە داواکەن ئەو بڕیارە هەڵبوەشێنرێتەوە لەبەرەوە لە سەرەتای ساڵ و دەست پێکی وەرزی نوێی خوێندنەوە پێیان نەوترەوە بەڵکو ئێستا لەو بڕیارە ئاگادارکراونەتەوە من ئەمەوێ خۆیان بدوێنم بۆی بتوانن زیاتر قسەمان بۆ بکەن و لەبارەی ناڕزایەتیەکانیانەوە بدوێن ئەمەوێ خوێندکاران لە زاری خۆیانەوە داواکاریەکانیان بگەن ئەتان چیتان بۆ بکرێن ئێمە ئەمانە وەکو خوێندکارەکانی پۆلی 12 ئامادەیی ئەمانەوێ ئەو مافێکە هەمانە داوای هیچمان نەکردووە تەنان داوای مافێکی ئەساسی خۆمان کردووە ئێمەش ئەمانەوێ ئەو سیستەمە نەهێڵن کەسی بەسیە ئێمە پێشتر زووتر پێمان نەوترەوە لە سەرەتای ساڵەوە تاواکو خۆمان ئامادەکەین قوتابەیەکی پۆلی 12 پێشتر وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان پێڕانەگەیاندووین و بە مامۆستاکانیانە نەوتووە کە ئێمە ئەمانەوێ ئەو بڕیارە بدەین یاخود ئەو بڕیارە بدەین و ئێوەش ئاگادار بن لەم دوایانەدا پێمان وتراوەوە ئێمەش بە هیچ شێوەیەک قوبوڵی ناکەین لەبەر ئەوەی ئێمە هەر لە زووەوە ئێمە بۆ سیستەمی هەڵبژاردن خوێندوومانە هیچ خۆمان حازر نەکردووە پێشووتر بە سیستەمی سیبەسی بێ یاخود 50-50 بێ و هیوادارین گوێمان بۆ ڕابگرن و مافەکانمان بپارێزن لە چارچێوەیەکی باشە و زۆر سوپاسدانەکەم و ئێوەش زۆر زۆر بەخێر بێن زۆر سوپاسدانت سپاس بۆ تۆ مەوێ بەشێکی تری خوێندکاران بدوێنم ئەم کاتتان باش ینی ئێوە خوێندکارن ئەخوێنن بۆچی ینی ئەگەر پرسیار وەڵام بێ و ئەگەر هەڵبژاردن بێت چ جیاوازیەکی لە سەف چوارەوە بەم شێوەیەمانە هیچ ئامادە باشێکمان بۆ ئەم شێوازە نەکردووە ئێمە هەر بەوە ئامادە بووین ئەمە 15 ڕۆژان بڕیارە دەرچووە هیچ ئامادە باشێکمان بۆ 50-50 نەکردو وێ داواکاری نیمساڵیش هەر هەمووی هەڵبژاردن بێ ئیتر ئەم 50-50 هیچ قازانجێک ئێمەی تێ نییە لەبەرەوە داواکارین ئەمە ڕەت بکرێتەوە بۆ ئەوەی ئێمەش قازانج بکەین و ئەمساڵیش بەباشی بیبڕین لە ساڵی داهاتووە 50-50 تەتبیق بکرێت سپاس بۆ بەشداری لەگەڵمانە ئەوەی ئەیبین ئێستا بەردەوامی خۆپیشاندانی خوێندکارانی پۆلی 12 لەبەردەم بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی گەرمیان لە قەزای کەلار ئەوان ژمارەیەک دروشمیان بەرز کردوتەوە هەروەها خوێندکارانیش چەند وتەیەکیان وت وە قسەی خۆیانیان کرد لێرە ئەوان دەڵێن بەردەوامە بن لە ناڕزایەتیەکانیان تاوکاتی وەزارەتی پەروەردە ئەو بڕیارە هەڵەوەشێنێتەوە بەڵێ شەرمی عەلی پەیامنەریکێنن لە کەلار سوپاس